ئەرێ دڵ بێ شەرابی لەعلی گوڵ ڕەنگت لە گوڵ چ بکا؟ کە جلوەی گوڵ لە گوڵشەندا نەبێ بولبول لە چڵ چ بکا؟ کە هەڵگیرسا لە نووری بادە شەمعی حوسنی جانانە نەچێتە سەر تەریقەی حەزرەتی پەروانە دڵ چ بکا؟ بە ئاهم گەر ڕەقیبانت بسووتێن ئەی گوڵی ڕەعنا مەڕەنجە تو خودا شوعلە لە ئاقاری چقڵ چ بکا؟ هەتا ماوە دەبێ ئەشکی نەدامەت داوەرێنێ چاو عەرەق ڕیتن نەبێ شەخسی لە کاری خۆ خجڵ چ بکا؟ سەفەر جایز نییە با بۆ حەرەم بێ لەو بەر و بوومە فەقەت مەجزوبی جنجیری نسیبی ئاوگڵ چ بکا؟ فەلەک هەرگا کەسێکی هەڵبڕی وەختی هیلاکەتە کە سەر بۆ گەینە پەت بێ پێ لە کورسی و ئەسکەمل چ بکا؟ لە عوشاق و ڕەقیب ئەو شۆخە چاوی لوتفی وەرگێڕا کە ئاسک ئادەمی یا سەگ ببینێ غەیری سڵ چ بکا؟ چ حاجەت نەرگشی مەستت بکەم وەسفی بە مەخمووری کە چاوێ سورمە کێشراوی خودایی بێ لە کل چ بکا؟ لە هەر جێیەک هەڵێ خورشیدی عیشقی گوڵڕوخان مەحوی ئەگەر عەقڵی ببێ لەو جێگە ئاو.